ناکۆکیە سیاسیەکانی نێوان حکومەتی هەرێم و حکومەتی ئیتیحادی بە تەنها هاوڵاتیانی هەرێمی کوردستانی نیگەران نەکردووە، بەڵکو نیگەرانی هاوڵاتیانی بەغدای پایتەختیشی بە دوای خۆیدا هێناوە. هاوڵاتیانی بەغداد پێیان وایە ناکۆکی نێوان هەولێر و بەغداد زیان بە پرۆسەی سیاسی عێراق دەگەیەنێت، چونکە کورد پێکهاتەیەکی گرنگە لە وڵات. هاوڵاتیانی شاری بەغداد داواکارن پەیوەندیەکانی نێوان هەرێم و بەغداد ئاسایی ببنەوە و هەنگاوی جدی بۆ چارەسەرکردنی کێشەکان دەست پێ بکات. أمل كل الشعب العراقي أن تكون خلافات سياسية بين الأحزاب والكتل. هواي همو قال العراق أوي ناكوكي لنيوان حزب لأن السياسة كانت نبت. بوني ناكوكي سياسي لنيوان هرمي كردستان وبغداد بقازان جيهيج لايك مانية. بوية داوا كارم حكومتي اتحادي وحكومتي هرم بازوترين كات هنگاوي جدي بنين بو چار سر کردینی کێشەکان. بەڕاستی ئێمەوەکو هاوڵاتیانی شاری بەغداد زۆر نیگەرانین بەبوونی ناکۆکی سیاسی لە نێوان هەرێم و بەغداد. احنا نتأمن يعني كي حكومة جديدة حكومة منتخبة. ئێمە هیواخوازین حکومەتی نوێی هەڵبژێردراو کە هەڵمان بژاردووە لەگەڵ حکومەتی هەرێمی کوردستان دەست بە دانوستاندن بکەن و کێشە سیاسیەکانی نێوان هەرێم و حکومەتی ئیتیحادی چارەسەر بکەن. خەڵکی هەرێمی کوردستان و ناوچەکانی دیکەی عێراق نابێت جیاوازیان هەبێت، چونکە هەمومان عێراقین. بەبوونی ناکۆکی سیاسی نێوان هەرێم و بەغداد زۆر نیگەرانین، هیوادارین پەیوەندیەکان ئاسایی ببنەوە. دوای هاتنەکایی ناکۆکی سیاسی لە نێوان هەولێر و بەغداد حکومەتی پێشوو بە سەرۆکایەتی نووری مالیکی بە هۆکاری پرسی ناڕوونی سیاسەتی نەوتی هەرێم لەگەڵ حکومەتی ئیتیحادی دەستی کرد بە بڕینی قوتی هاوڵاتیان و موچەخۆرانی هەرێمی کوردستان. کورد چاوەڕێی ئەوە بوو بە پلانێکی تۆکمەوە بەشداری لە حکومەتی نوێ بکات بە مەبەستی چارەسەرکردنی پرسە هەڵپەسەدراوەکان. بەڵام لە دیدی چاودێرانی سیاسیەوە بەشداریکردنی کورد لە کابینەکەی عەبادی بە شێوەیەکی لەوەز بوو. مەفرۆز بتەفاوڵ بالكلام الطيب پێویستە بە دانوستاندن و زمانێکی شیرین و لە یەکتێگەیشتن ناکۆکیەکانی نێوان هەردوو حکومەتی ئیتیحادی و هەرێمی کوردستان چارەسەر بکرێن و کۆتایی بە ناکۆکیەکان بێت، چونکە بەردەوامی ناکۆکی سیاسی لە نێوان هەرێم و حکومەتی ئیتیحادی زیان بە پرۆسەی سیاسی وڵات دەگەیەنێت. بۆیە کورد پێکهاتەیەکی گرنگە لە عێراق. عراقێکی فرێنەتەوە هاوکات بوونی سەدان حزب و لایەنی سیاسی دوای ڕوخانی ڕژێمە دیکتاتۆرەکەی بەعث بەهۆی ململانی سیاسی و تایفیەوە بەردەوام پرۆسەی سیاسی لە وڵات کەشێکی ناتەندروست بووە. لە چوارچێوەی عێراقی فیدرالدا بە تەنها پێکهاتەی کورد توانیوێتی ئاسایش و سەقامگیری بۆ خۆی دابین بکات. بەڵام سیاسەتی نەوت لا وڵات بۆ کورد بووەتە بەڵایەکی گەورە و بووەتە هۆی بڕینی قوتی خەڵکی هەرێمی کوردستان. عراقێکی فرحزبی بەڵام پڕ لە کێشەی سیاسی و هێنانەکایی ململانی تایفی لە وڵات. ئەمەش بۆتە هۆی نیگەرانی پێکهاتەکان و کاریگەری خستووەتە سەر پرۆسەی سیاسی وڵات. حکومەتی ئیتیحادیش لە بەرامبەر کوردا کارتێکی بەهێزی لەبەردەستایە و هەر کاتێک مەبەستی بوو قوتی هاوڵاتیان و موچەخۆرانی هەرێمی کوردستان دەبڕێت. نەوتی هەرێمیش بووەتە بەڵایەکی گەورە بۆ خەڵکی هەرێمی کوردستان. بەهمەن حەسەن، کورد سات نیوز، بەغداد.